تەوەری دووەمدا لەسەر بابەتێکی پزیشکی قساکەین کە ئەویش نەخۆشی شێرپەنجەیە. ئەمڕۆ لەسەر چارەسەرکردنی شێرپەنجە ئەدوێین لە ڕێگەی تیشکەوە بە میواندارەتی بەڕێز دکتۆر جەلیل ساڵح، پسپۆڕی چارەسەری شێرپەنجە بە تیشک. دکتۆر بەخێر بێی. زۆر بەخێر بێن. با سەرەتا بەوە نانی دەست پێ بکەین. نەخۆشی شێرپەنجە لەم ساڵانەدا زۆر باسەکرێت کە ڕێژەیەکی بەرچاو زیاد بووبێ. ئەمە بۆ چی ئەگەڕێتەوە؟ خۆی بۆ ئەگەڕێتەوە کەوا بۆ نمونە ژمارەکان ئەومان پێڵێن کەوا زیادی کردووە، تەبعەن لە هەموو جیهانا نەخۆشی شێرپەنجە بەرەو زیادبوون ئەڕوا، ئەوەش هۆکاری هەیە، یەکێک لە هۆکارەکان تەبعەن زیادبوونی هۆکارەکانی تووشبوونی نەخۆشی شێرپەنجە و بە تایبەتی لە کوردستانی خۆمانا ئەو ڕێگایانەی کەوا تەشخیسی نەخۆشی شێرپەنجەی پێ ئەکرێ ئەتوانم بڵێم لە 10 ساڵی ڕابردووە بە شێوەیەکی بەرچاو پێشکەوتووە و هەروەها ئاستی ڕۆشنبیریی نەخۆشیش لەگەڵ بۆچوونی دکتۆرەکان، لەوەچە پێشتر ئەگەر دکتۆرێک پێش 20 ساڵ لەمەو پێش نەخۆشێکی بینیبێت بۆی نەچووبێ کەوا بۆ نموونە ئەم نەخۆشە لەوەچەیە شێرپەنجەی بێ، بەڵام ئێستا هەم ئاستی ڕۆشنبیری و زانستی دکتۆرەکان و ئێستا وابزانم هەروەها. یەکەم جار بیر لەوە ئەکەنەوە بزانن ئەم نەخۆشیەی لێیە یان نە. بەڵێ من ئێستا چەندین نەخۆش ئەبینم ڕۆژانە لەگەڵ هەستکردن بە یانی بۆ نموونە بە گرێیەکی بچووکیش یەکسەر سەردانی دکتۆری کردووە و دکتۆری پسپۆڕیشەوە ئەو دکتۆرەی کە لێپرسراو بووە لەو یەکسەر یان ئەگەر پسپۆڕیەکەی خۆشی نەبووبێت ئیحالەی دکتۆرێکی تری کردووە کە تایبەت بە چارەسەری. توانین بڵێین سێ هۆکارە، یەکیان هۆکارەکانی تووشبوون، دووهەم ئەو بۆ نموونە ئەو ئەجهیزانەی کەوا بۆ نموونە پێی تەشخیس ئەکەیت، سێهەمیش ئاستی زانستی دکتۆر و ڕۆشنبیری نەخۆشەکان. باش دکتۆر بێنە سەر چارەسەرکردنی شێرپەنجە. بەڵێ. دوو بەش هەیە وابزانم ئەویش لەبەر کەمی و زۆری نەخۆشیەکە ئەگەڕێتەوە، یەکەم بە مادەی کیمیاوی کە چارەسەرەکەن، ئەوەی تریش تیشکە. ئەم چارەسەرانە چۆن کەی ئەگاتە تیشکەکە چۆنە و کەی ئەگاتە مادەی کیمیاویش بەسەر بۆ بەکارهێنان؟ بەس بە تایبەت ئێمە ئەمانەوێت لەسەر تیشکەکە قسە بکەم بۆ ئەوەی. بەڵێ بە شێوەی یانی بە شێوەیەکی گشتی نەخۆشی شێرپەنجە ئەتوانم بڵێم 70% بۆ 80ی هەر سێ جۆرەکە ئەگرێتەوە کە چارەسەرکردن بە نەشتەرگەریە کە زۆربەی کات دەکەوێتە پێش چارەسەرەکانی ترەوە، دوای ئەوە چارەسەر بە کیمیاویە، دوای ئەوە چارەسەر بە تیشکە، بەڵام ناتوانین بڵێین بۆ نموونە کیمیاوی بۆ هەموو نەخۆشێکی شێرپەنجە جێی تیشکە گرێتەوە، واتە بۆ نموونە لە نەخۆشی شێرپەنجەی سنگا لە ئافرەتانا هەر سێ جۆر تیشکەکە زۆربەی کات پێویستە، ئەوەش تەبعەن بە پێی قۆناغ و بە پێی جۆری تای یانی شکڵ و شێوازی بڵێین شانەزانی نەخۆشیەکەیە، بەڵام. باش تیشکەکە بۆ کام شێوازە کام شکڵە بەکاردێت زیاتر لە چ کاتێکا تیشک بەکاردێنن بۆ؟ ئەوەش ئەتوانین ئەبێ بگەڕێینەوە بۆ ئەوی سەر جۆری، بەڵام بە شێوازێکی گشتی 70%ی نەخۆش پێویستی بە چارەسەرکردنی تیشکی هەیە لە کۆی ئەو چارەسەرانەی وەریەگرێ. چارەسەری تیشکی چارەسەری شوێنەواریە، واتە بۆ نموونە گەر تۆ تیشکت دا لە ئەندامێکی نەخۆشەکە گەر تووشبوو بە شێرپەنجە، ئەو چارەسەرە ئەو تیشکە ناچێ بۆ شوێنێکی تری، واتە زەرەر بە شوێنێکی تری بگات، ئیلا مەگەر ئەگەر هاتوو ئەندامێ لە دەوروبەری ئەو هینە بێت، بەڵام لەلایەکی ترەوە کە کیمیاویە یانی بڵێن دەرمانی کیمیاویە کاتێک کە ئەچێتە ناو خوێنی ئەو کەسەوە یاخود لە ڕێگەی خواردنەوە بە حەبە ئەیخوات یانی ئەتوانم بڵێم نیشانەکانی یانی دەرەنجامەکانی هەم مزاعەفاتی هەم ئیجابیاتی بۆ هەموو جسمی باش بەڵام بۆ ئەمە نەخۆشەکەیە. بۆ تیشکەکە زۆر جار نەخۆشەکان وا ئەڵێن ئەڵێن تیشکەکەش لێزەرە و ئەمە بەڵێ زۆر جار بەڵێ بە خراپ ئەویش مزاعەفاتی خۆی هەیە شوێنەواری هەیە هەر لە پێستەکەوە کە لە دەرەوە تیشکەکەی بەرەکەوێ هەتاوەکو ئەو ئەندامانەی کە لە دەوروبەری گرێیەکەن، بەڵام ئێمە بە شێوازێک تیشکێکە ئەیەین بە نەخۆشەکە کە ئەتوانم بڵێم چۆن ئەڵێ تەریبە بەو شێوازەی کەوا لە وڵاتانی پێشکەوتوو ئەکرێت کە ئەمەش ئێمە بەکارهێنانی ئەشعەی CT بۆ پێشتر بۆ نەخۆشەکە و دیاریکردنی ئەو هەدەفەی ئەو گرێی کە ئەمانەوێ تیشکەکەی لێ بەین ئەگەر مابێ گرێکە پێشتر بە عەمەلیات لانەبرابێ و هەروەها ئەو ئەندامانەی کە حەساسن و لە دەوروبەری گرێکەن دیاری ئەکەین بۆ ئەوەی بتوانین کەمترین ڕێژەی تیشکی بەر ئەوان بکەوێ و بە شێوازێکی سەلامەت نەخۆشەکە بپارێزین. دکتۆر لە ڕێگەی تیشکەوە کۆتایی یانی بە تەواوەتی چارەسەری ئەو نەخۆشەکە بێت یا چۆن؟ لە ڕێگەی تەبعەن لە ڕێگەی هەرسێکیانەوە، عەمەلیات، کیمیاوی بۆ زۆربەی نەخۆشەکان، بەڵێ ڕێگەی چارەسەرکردنی تیشکی یەکێکە لەو چارەسەرانە، تەبعەن بە پێی قۆناغی نەخۆشیەکە، ئەگەر هاتوو قۆناغی نەخۆش بەڵێ. هەم لە ڕێگەی کول یانی تێچوونەوە کەمتری تێ ئەچێ هەم لە ڕێگەی کردنیشەوە لەسەر نەخۆشەکە ئاسانترە. یانی بۆ نمونە ئەو مزاعەفاتانەی کە بە نەخۆشەکە بە بۆنەی ئیلاجی کیمیاویەوە تووشی ئەبێت لە کاتی ئیلاجی تیشکیا تووشی نابێ و هەروەها ئێمە زۆربەی نەخۆشەکان کە سەردانمان ئەکەن ئەتوانم بڵێم چارەسەری بنەڕەتیان بۆ ئەکەین، بەڵام هەندێک نەخۆش کە لە قۆناغەکانی بۆ نمونە قۆناغی چوارە یەنە لامان ئەو کاتە ئێمە توانین عیلاجێکیان بۆ بکەین بۆ ئازار، بۆ خوێن بەربوون، بۆ تەنگە نەفەسی ئەوانە بە شێوازێکی بەرچاو یانی سوودی لێ بینن. دکتۆر چارەسەری بە تیشک چۆنە؟ ئەیسوتێنن شوێنەکە یان لە ڕووی زانستیەوە ئێوە چۆن چارەسەر؟ تەبعەن کۆمەڵێک وشە بەکارئەهێنرێ لەناو خەڵکا کە ئەویش یەکیان لەیزەرە، زەڕڕەیە یان هەر شتێکی ترە، ئەمانە ڕاست نین بۆ ئەو قسەی باوی ناو خەڵکە. بەڵێ بەڵام خۆی لە ئەسڵا تیشکە بە عەرەبیەکەشی ئەشیعەیە هەر ئەو ئەشعەیە کە لە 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 ئەشعەی ئەعتیادیە بە نەخێر هەر لە ئەشعەی ئەعتیادیە بەکارئەهێنرێت بەڵام بە شێوازێکی وزە بەرز ئەتوانم بڵێم هەزار ئەونەی ئەوەیە کە لە ئەشعەیەکی CT scan ە بەکارئەهێنرێ کە هەموومان CT scan ئەزانین چیە تەبان بۆ خۆی ئەویش بەرزە بەڵام ئەم هەزار ئەونەیە بۆ تێکشکاندنی خانەکانە ئەو خانانەی کەوا بۆ نمونە گرێکانن ئەو تیشکە کە کاتێک ئەڕواتە ناوە کۆمەڵێک کارلێک ئەکا لە ئەنجاما لە کۆتاییا بێتە هۆی تێکشکاندنی خانە. بەڵام بەڵێ بەڵام هەر چارەسەرێک بۆ خۆی کۆمەڵێک مزاعەفاتی تر بەجێ ئەڵێ ئەوی تیشک لە ڕێگەی تیشکەوە چۆنە؟ تەبعەن مزاعەفات لەبەرئەوەی چارەسەرەکە شوێنەواریە مزاعەفاتەکە بە پێی ئەو شوێنەیە کە تۆ تیشکەکەی لێیت بۆ نمونە گەر هاتوو نەخۆشێک گرێی هەبێ لە مێشکیا ئەو کاتی کە ئێمە تیشکمان لێیە تەبعەن قژی یانی ئەوە نیە مووەکانی ئەوەرێت یانی ئەبێتە هۆی وەرینی مووەکە. سووربوونەوەی پێستەکە، وەک بۆ نموونە گەر نەخۆشەکە لە سنگیا بێت ئەو کاتە ئیحتیمالی هەیە سووتانەوەی سوورێنچکە کە هەندێ جار نەخۆشەکان لە ئەسنائی تیشکەکەیا پێمان ئەڵێن کەوا قوتدانیان ناڕەحەتە تەبعەن ئەو کە ئەو ئەو مزافاتانە زۆربەی مزافاتەکانی تیشکی کاتین واتە لە دوای تیشکەکەوە بە شەش هەفتە ئەو مزافاتانە نامێنن. دکتۆر بۆ ژنێکی دووگیان چارەسەر بە تیشک ئێمە هەر پرۆتۆکۆڵی عالەمی وایە ئەگەر هاتوو زۆر زۆر مەجبور نەبین ئەویش لە قۆناغەکانی کۆتایی دووگیان بوونە ئەگەر بۆ نمونە ئەو شوێنەش دوور بێ لە منداڵانی ئافرەتەکەوە سنگ بەڵێ ئێمە دائیمەن وا یانی بە باشە زانین و واش باش زانراوە لە ڕووی زانستیەوە کەوا تیشکەکە لە کۆتایی بۆ نمونە حەملەکە دوای ئەوەی کە حەملەکەی کۆتایی هات ئینجا تیشکەکەی بین ئەگەر نا هەر لایەنی سلبی بۆ سەر مناڵەکە و بۆ سەر ینی ئەو ئافرەتەش ئەبێت. بەڵێ دکتۆر سەنتەری ژیانەوە لە شاری سلێمانی ئەمە مەرکێ لەسەر شانە ئێمە وەکو NRT ینی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو هاتینە ئەوێ وەکو تیمێک بۆی سەردانی ئەو شوێنە بکەین ئەوەی کە تێبینی کرا لەوێ ئەوەیە کە لەو شوێنە نایەڵرێت قەرەباڵخی هەبێت و زۆربەی ئیشەکانیش بە دیاریکردنی مەوعید و ئەو کاتەیە کە بۆ نەخۆشەکە دیاری کراوە ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ بۆ ئەگەڕێتەوە کە ئەم نەخۆشیە کەم بۆتەوە یاخود بۆ بۆی ئەوەیە کە نابێت ئەم نەخۆشە لە شوێنێک بێت کە قەرەباڵخی لێ بێ؟ خۆی هەموو خەستەخانەیەک یانی هەموو هەموو نەخۆشخانەیەک ئایا سەنتەر بێ یان نەخۆشخانە بێت کە نەخۆشی تیا بێ پێویستە لایەنی ئیداریەکەی زۆر زۆر یانی بە شێوازێکی ڕێک و پێک وا ڕێک بخرێت کەوا بۆ نموونە ئەو قەرەباڵغیە لەسەر خەستخانەکە نەمێنێت چونکە لایەنی نەفسی نەخۆشەکانیش بۆ لایەنی نەفسی نەخۆشەکان ناخۆشە کاتێک کە یەتە ناو خەستخانەیەک و قەرەباڵغ و سەرەگرتنێکی زۆری تیایە و هەروەها بۆ لایەنی نەفسی کارمەندەکانیش یانی ئێستا بۆ نمونە هەندێ جار تۆ چیتە خەستخانەیەک و سەیرەکەی زۆر قەرەباڵغە زۆر بێ تاقەتە بی تەنانەت شوێنی دانیشتنیش نابێ لەبەرئەوە ئیدارەی خەستخانەکەی ئێمە وای داناوە کە بە بەو پەڕی یانی بەو پەڕی هەوڵ و ئینەوە لە ڕێگەی تەلەفونەوە پەیوەندیەکان دائەنێن مەوعیدەکان دائەنێن نەخۆشەکان ئاگادارەکەنەوە کارتیان ئەیەنێ کەوا ڕۆژانە لە کاتی خۆیانە سەردان کەن بۆ ئەوی نەبێتە هۆی قەرەباڵغی لەسەر نەخۆشەکانی ئێوە تەنیا هی سنووری سلێمانی نان هەرێمی کوردستان لە دەرەوەش زۆر سەردانتان ئەکەن؟ نەخێر بەپێی داتای 2009 هەتاوەکو 2015 ئەتوانم بڵێم لە 2013 وە تا 15 ئەو داتایە پێمان ئەڵێت کەوا بۆ نمونە لە سا 35 ی نەخۆشەکان لە دەرەوەی سنووری پارێزگای سلێمانی یانی بۆ نمونە سەر یاخود نەخۆشی هەولێرن یان دهۆکن یان شارەکانی تر. دکتۆر زۆر باس ئەکرێ بۆ زۆر باس لە سنتەرەکەی ئەکەن ئەڵێن لە ڕووی پێشکەوتنەوە زۆر پێشکەوتووە ئێوە ئامێری پێویستان هەیە یانی ڕۆژ بە ڕۆژ پێشکەوتنی زیاتر بە خۆیەوە ببینێت یان نا؟ خۆی پێشکەوتن لە هەموو شوێنێکا یانی لە هەر شوێنێک و دامەزراوەیەکا بە دوو شتە بێت ئەبێت بۆ نمونە ئەو ئەجهیزە و شتانەت هەبێ دووهەم ئاستی زانستی کارمەند و بۆ نمونە لە نەخۆشخانەکانە پزیشکەکانی بەرز بێ ئەم ئاستی زانستیش بە چۆن ئەڵێ بە دەمەزەرکردنەوەی ئەو زانستە ئەبێت یانی تۆ بۆ نمونە ناتوانی زانستی بە تایبەتی لەو بوارەی ئێمەیە 10 ساڵ لەمەو پێش بتوانی تەتبیق کەی لەسەر نەخۆشەکان لەبەرئەوەی ئێمە لە ڕێگەی کۆنگرە و کۆنفرانس و پەیوەندی کردن بە دەرەوە و کە خۆشبەختانە ئەتوانم بڵێم کارمەند و پزیشکانی سەنتەری ئێمە زۆرترین کات سوودیان لەو پسپۆرانە بینیوە کە لە دەرەوە هاتوون نەک بۆ دەورە بچنە دەرەوە چونکە چوونە دەرەوە هەم لە دەرەوە هاتوون بۆ ئێرە بەڵێ بەڵێ و زۆر هاوکاریش بوون هەم لە ڕێکخراوەکانەوە ڕێکخراوە تەندروستیەکانەوە و لە هەم نەخۆشخانەکانەوە توانیومانە کەوا پەیوەندیەکی وا جێگیر بکەین لەگەڵیانا کە هەر کاتێک بۆ نمونە جاری وا هەیە نەخۆشمان هەیە کە خۆمان یانی بۆ نمونە لەو بوارەیە کەممان بینیوە نەخۆش توانیومانە ئیستیشارەی بە دکتۆری دەرەوە بکەین خۆشبەختانە چەند ڕۆژی نەبردووە یەکسەر بە یانی جوابیان ناوینەتەوە یانی لەو ڕێگەیەوە ئەکرێ بەڕاستی. دکتۆر ئەو ئامێری ئێوە هەتانە ئەو ئامێرە تیشکە پێ وترێت ئەنی سێ ڕەهەندیە یانی چی بۆچی ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ خۆی ئەم جۆرە چارەسەرە سێ ڕەهەندی لە ساڵی 1990 دوای ئەوەی کەوا CT scan ئەشعەی CT scan لەگەڵ ئامێری چارەسەرکردنەکەی ئێمەیا یەک گیراوە کە لە وڵاتی ئەمریکا بوو واتە توانم بڵێم تەقریبەن 26 ساڵە ئامێری یانی CT بەکارئەهێنرێ کە پێوترێ سێ ڕەهەندی. سێ ڕەهەندی بنچینەی چارەسەرکردنی نەخۆشیە بە شێوەیەکی زانستی کەوا بتوانی هەدەفەکە بپێکیت و ئەو ئەندامانەی دەوروبەری بپارێزی. ئەوە مەبەستە سەرەکیەکە لە سێ ڕەهەندیە. واتە بەکارهێنانی CT scan پێش ئەوەی کەوا بۆ نمونە تۆ نەخۆشەکە بێنیتەوە بۆ چارەسەرکردنەکە. CT بەکارئەهێنی، شوێنەکان دیاری ئەکەیت، وە هەروەها ئەو وزانەی کە بەر شوێنەکان ئەکەوێت خۆت لە ژێر کۆنترۆڵی خۆتا ئەتوانی بە شێوەیەکی مەزبووت هینی بکەی تەحدیدی بکەی ئینجا نەخۆشەکە یانی تۆ بۆ چارەسەر ئەوە پێ وترێ سێ ڕەهەندی تەقریبەن ئێمە لە ساتی دەست پێکردنی عیلاجمانەوە لە ساڵی 2009 هەتاوەکو ئێستا بەو شێوازە و وە تەنها سەنتەریش بووین کە بەو ڕێگەیە دەستمان پێ کردووە وەکو سەنتەرەکەتان نەخۆشتان زۆر چارەسەر کردووە؟ تەقریبەن بەڵێ ساڵ بە ساڵ زیاتر ئەکات تەقریبەن تاوەکو ئێستا لە 2009 ەوە تاوەکو ئێستا زیاتر لە 5000 نەخۆش لە لای ئێمە چارەسەر کراوە. دکتۆر بۆ بۆ سەرەگرتن و قەرەباڵغی و زۆر جار نەخۆش هەیە دکتۆر پێی ئەڵێت بۆ تیشکەکە ئەبێ لەم مانگە ئەم تیشکە بکرێت بەڵام لە سەرەگرتنەکە سەیرەکەی سەرەی دوای هەشت مانگە دوای شەش مانگە ئەمە چۆن ئەکرێت ئەم حاڵەتانە ئێوە چۆن چارەسەرەکەن؟ خۆی بۆ زۆربەی نەخۆشەکان چارەسەر کراوە بۆ نمونە ئێمە ئاگاداری دکتۆری پسپۆڕی کیمیاویمان کردووە کە هەر نەخۆشێک بۆ نمونە نەخۆشی سنگی ئافرەت کە زۆرترین ڕێژەی هەیە لە لای ئێمە پێش ئەوەی دەست زۆرترین ڕێژەی سنگی ئافرەتە؟ بەڵێ 25% ی نەخۆشەکانمان تەقریبەن ڕێژەی یانی بۆ نمونە گرێی شێرپەنجەیی سنگی ئافرەتانە کە ئێمە چارەسەریان ئەکەین ئەوان موشکیلەیان نیە لەبەرئەوەی شەش کۆرسی کیمیاوی یان هەشت کۆرسی کیمیاوی وەرەگرن ئنجا دێنە لای ئێمە جا لە پێشا سەرە یەن بۆ سەرەگرتن لە بۆ نمونە پێنج مانگیان پێ ئەچێ هەتاوەکو کیمیاوەکان تەواو کرێ بە شێوەیەکی زانستی دوای مانگێک لە دوایەوە زۆربەی نەخۆشەکانمان کێشەی نیە بەڵام هەندێ نەخۆش یانی لەبەرئەوەی load ێکی زۆرمان هەیە لە دەرەوە لە پارێزگاکانی ترەوە کە سەنتەریان نیە ڕوومان تێئەکەن یانی ئەتوانم بڵێم کەوا لیستی چاوەڕوانی هەیە لە لای ئێمە. باشە بۆ تیشکەکە تیشک پێش مەوادی کیمیاوی ناکرێت یان مەسەلەن بەکارهێنانی مادەی کیمیاوی یان دوای ئەوە؟ خۆی تەبعەن بە پێی جۆری شێرپەنجەیەکە یانی بۆ نمونە ئێستا لە شێرپەنجەی چونکە هەندێک هەیە ببورە بەس هەندێکیان هەن تەنیا تیشکەکە بۆ ئەکرێ بەبێ بەکارهێنانی مادەی کیمیاوی. ڕاستە ڕاستە تەبعەن بە پێی قۆناغی نەخۆشیەکە بە پێی جۆری نەخۆشیەکە بە پێی شوێنی نەخۆشیەکەیە بۆ نمونە لە نەخۆشی شێرپەنجە لە شێرپەنجەی مێشکە زۆربەی کات چارەسەرەکە یان نەشتەرگەریە یان نەشتەرگەری و تیشکە کەمتر دەوری یانی دەرمانی کیمیاویە بێ لەم ساڵانەی ینی کۆتاییە تقریبا دەرمانی کیمیاوی هەیە هەندێک جار بەکارهێنرێ بەڵام لە زۆربەی کاتە ینی دەرمانی کیمیاوی و تیشک بەیەکەوە بێ بکرێ و پێشکەوتن و دواکەوتنیشی بەپێی جۆری نەخۆشەکە هاتووە واتە ناتوانم بڵێم بۆ نمونە لە هەمە لە سە بۆ نمونە هەر لە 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 هەندێ نەخۆشیمان هەیە هەندێ جار وا باشترە کیمیاویەکە پێش بخرێ هەندێ جار تیشکەکە پێش ئەخرێ واتە بڕیاردان بە پێی تاک بە تاکی نەخۆشەکانە کە یەنە لامان واتە نەخۆشێک بۆ نەخۆشێکی تر فەرق هەیە. یان بۆ سەرەگرتنەکەش ئێوە ئەتوانن مەسەلەن کە حاڵەت هەیە زۆر زەرورە پێش بخەن. سەرەکەی؟ بەڵێ ئێستا بۆ نمونە ئێمە تەنها سەنتەرین کەوا یانی بۆ نمونە ئەو مناڵانەی کە ڕوومان تێ ئەکەن بە هیچ شێوەیەک سەرەیان بۆ دانانێین ئیلا مەگەر چەند چەند ڕۆژێک یاخود هەفتەیە هەفتە و نیوێکی پێ بچێت تاوەکو پلانەکەیان حازرەکرێت ئەوە مناڵان دووهەم مناڵان شتێکی ترمان بۆ کردوون بە هەوڵ و کۆششی فەرمانگەی تەندروستی و وەزارەت کەوا وە هەندێ ڕێکخراو کەوا بتوانین دکتۆریان بۆ دابنین بۆ بەنجکردن چونکە هەندێ نەخۆش هەیە مناڵێ دوو ساڵە سێ ساڵە ساڵێکە ئێمە ئەبێت نەخۆشەکە پێشەوە بەنج بکرێت ئینجا تەنها سەنتەرین لە لە عێراقا. نەخۆشەکە ببورە ئەبێ بەنج بکرێت؟ بەنج بکرێ بەنجێکی کاتی. ئەوە بۆ مناڵان یان بۆ هەموو نەخۆشێک؟ نا نا بەس بۆ مناڵان و هەندێ نەخۆش هەیە کەوا کۆنترۆڵی خۆی ناکا گەورەشە بەڵام ناتوانێ بوەستێ لەسەر لەسەر شوێنی ئیلاجەکە پێشوەخت بەنجێکی کاتیان ئەیرێتێ و کۆ بەنجە نا کەوا لە نەشتەرگەری ترا بەکارئەهێنرێت و سەعاتێ دوو سەعاتی پێ بچێ ئەوپەڕی دە دەقەیەکی پێ شوێنی عیلاجەکە چارەسەرکردنەکە چۆنە بۆ ناتوانن بوەستن یانی جورئەتیان نیە یان تاقەیان نیە؟ نا ئێستا لەوەچێ بۆ نمونە جەنابتان و کە ئەو بینەرانیش بزانن کەوا نەخۆ کاتێک ئەچی بۆ گرتنی ئەشیعەی CT scan پێویستە ئەو نەخۆشە لە ژوورەوە بە تەنیا بێت ڕابکشێت وە هەروەها بە هیچ شێوەیەک نەجوڵێ وە ئەوی ئێمە جیاوازتریشە نەک بە هیچ شێوەیە نەجوڵێ واتە ئەبێ ئەو نەخۆشە بە ملمیش نەجوڵێ. یانی بە هەمان شێوەی وەستانی بۆ ئەشیعەکە بێ ئاوا دەم خۆش بالضبط ڕێک وایە بە هەمان شێوە یانی ئێمە ئەگەر هاتوو لە 5 ملم زیاتر بجوڵێ ڕەفزی ئەو عیلاجە ئەکەین سەر لە نوێ نەخۆشەکە ئەبێ دابنێیتەوە لەبەرئەوە هەندێ بالضبط لەو شوێنە بدرێ. بالضبط لەو شوێنە بیرێ ئەگەر لەو شوێنە نەیرێ ئەو تیشکە وزە بەرزە ئەبێتە هۆی زەرەر بەر شوێنەکانی تر و وە هەروەها target یانی هەدەفەکەی خۆشی ناپێکێ. یانی ئەوەی کە لێی ئەترسرێت دکتۆر ئەو نەخۆش لەم جۆرە نەخۆشیە ئەترسێ لە چارەسەرەکەی ئەترسێ تۆ وەکو پزیشکێک یانی پسپۆڕێکی ئەو مەجالە یانی بۆچی ئەگەڕێنتەوە باری دەرونیەتی ئەترسێ لەوەی سەرکەوتوو نەبێت چارەسەرەکەی ئەترسێ لەوەی هەندێک قسە باس ئەکرێ کە ئەڵێت ئەمە لەیزەرە و کاریگەری ئەمێنێتەوە شوێنەکەی ئەسوتێنێ و یانی. خۆی کۆمەڵێ هۆکار هەیە ئەو نەخۆشانەی کە لێیەن یەنە لای ئێمە لە ڕووی دەروونیەوە جێگیر نین تەبعەن هەڵبەت ئێمە بە قسەکردن و بە دانیشتن لەگەڵیانا یارمەتیان ئەیەین و دەور و کاریگەری خۆشی هەبووە، بەڵام کاتێک کە نەخۆشێک یەت بۆ نموونە بە تایبەتی نەخۆشی شێرپەنجە لای ئێمە نەفسیەن خۆی یان تۆزێ ناجێگیرە یانی دکتۆرەکە بێ کاتی تایبەتی خۆی بات لە هەموو branch لە هەموو بەشەکانی تریش و بە شێوازێکی زانستیانە تێی بگەیەنێ کە ئەم نەخۆشیە بەم شێوازە چارەسەر ئەکرێ. بەڵێ هەندێ نەخۆش هەیە پرسیارم لێ ئەکەن دکتۆر ئازاری هەیە دکتۆر فڵانە شت دکتۆر تەبعەن یەکێک ئەڵێ لەیزەر یەکێک ئەڵێ زەڕە ئازاری هەیە تەبعەن تیشک ئازاری نییە یانی ئەو تیشکەی کە ئەکرێ ئازاری نیە کۆمەڵێ مزاعەفاتی کاتی هەیە کە لەو کاتەیا تووشی ئەبێت ئێمە خۆمان ڕێنمایی نەخۆشەکان ئەکەین بۆ ئەوەی نەترسن تووشی ئەو مزاعەفاتانە چین دکتۆر؟ بۆ نمونە لە بۆ نمونە لە چارەسەرکردنی نەخۆشی گرێ لە سنگی ئافرەتانە، سووربوونەوەی پێستەکە، هەندێ جار توێکێک هەڵ ئەیا یانی پێستەکە سووتانەوە ڕوو ئەیا کە ئێمە دەرمانیان بۆ ئەنووسین لەو کاتانەی کە ئەوە ڕووە هەندێ جار بۆ نموونە بەشێک لە سوورێنچک بەر ئەکەوێت قووتدانی ناڕەحەت ئەبێ نەخۆشەکە. ئەمە ئەمە هی گرێ سنگی ئافرەتانی ژنان بۆ مناڵان چ مزاعەفاتێکی هەیە؟ بۆ مناڵان هەڵبەت لە مناڵانا مزاعەفاتی تیشکی زیاترە بەڵام ئێمە هەوڵمان ناوە بۆ نموونە زۆرترین کات کە بۆ نمونە ئەگەر هاتوو لەو شوێنانە بێت کەوا بۆ نمونە ئێسکی تیایە شوێنەکە بتوانین بە شێوەیەکی زانستی وا چارەسەری بکەین کەوا لەسەر داهاتووی ئەو نەخۆشە زەرەرێکی نەبێت بۆ نمونە تەئسیر لە گەشەکردن و گەورەبوونی ئەو مناڵە نەکات یانی بە شێوازێک یانی بەڵێ. کاریگەری هەیە بۆ سەر ئێسکی مناڵە مەسەلەن بۆ داهاتوو ئەو ئێسکی ئەو مناڵە تووشی ئێسکە نەرمە بێت یان؟ نەخێر تووشی ئێسکە نەرمە نابێت بەڵام بەپێی شوێنەکە ئەگۆڕێ هەندێک شوێنمان هەیە مناڵەکە ئەسڵەن هەر تیشکی یانی بەر ئێسکی ناکەوێت یاخود بەر ئەندامێکی ناکەوێت تەبعەن ئەندامەکانی مناڵ بە ئێسکیش و ئەوانی تریشەوە ناسکترن لەگەڵ ئەندامێکی گەورەیە لەبەرەوە یانی هەوڵمان ناوە بە چۆن ئەڵێ بە یارمەتیدان بە چۆن ئەڵێ کردنی ئەشعەی CT scan و دیاریکردنی شوێنەکە بە شێوازێکی زۆر ورد هەوڵمان ناوە کە کەمترین زەرەر بەر نەخۆشەکان. دکتۆر دکتۆر باسی ئەوەت کرد کە زۆربەی نەخۆشەکان ئەوانەی کە سەردانی ئێوە ئەکەن چارەسەری بۆ بکەن زیاتر گرێی سنگی ئافرەتە دوای ئەوە چ نەخۆشیەک دیان چ نەخۆشێک هەر ئەوانیش دوای ئەوە ئێمە ئەتوانن بڵێن نەخۆشەکان پیاون یان گەورەن یان مناڵان زیاتر ئەم نەخۆشیانە؟ نەخێر مناڵان کەمترن چونکە شێرپەنجە نەخۆشی تەمەنە واتە هەتاوەکو تۆ تەمەنت زیاتر بێ ئەگەری توشبوونت بە نەخۆشی و بەرکەوتەکانی هۆکاری توشبوونەکەت زیاترە بێ یەکێک کە 60 ساڵە بە درێژایی تەمەنی لەوە ئەچێ هۆکارەکانی. تووشبوونی نەخۆشی شێرپەنجەی بەرکەوتنی هەبووبێ، یەکێک 20 ساڵە کەمتر، بەڵام ئەوانەی مناڵن زیاتر ئەوەچێ ئەگەری هەیە یەکێک لە جیناتەکان لە باوانەوە بۆی مابێتەوە، یانی زیاتر ئەو نەخۆشیانەن، بەڵام لە دوای ئەوەوە نەخۆشی کۆڵۆن و ڕێکەیە لە لە پیاوانە، نەخۆشی سییەکان دێ لە پیاوانە و لە هەندێک لە ئافرەتانە و هەروەها نەخۆشیەکانی مێشک و پشت و ئەوانە دێت، یانی بە شێوازێک ئەتوانم بڵێم هی خوێن زیاتر ئێمە چارەسەری نەخۆشیەکانی کەمتر ئەکەین، واتە توانم بڵێم 5% نەخۆشەکانمان نەخۆشی خوێنن، ئەویش بۆ هەندێک حاڵەتی تایبەتن تیشکیان ئەینێ. پزیشکی سەردەم، ئێوە کە ئیسە پسپۆڕی بواری شێرپەنجەن، یانی گەشتوونەتە ئەم بڕوایەی کە گەر کەسێک تووشی شێرپەنجە بێت دڵنیایی پێ بدەن بڵێن ئەنی نامری یا ترسی ئەوەت نییە کە بۆی ئەمەوە بمری، یانی چارەسەریەکان بۆ گەشتوونەتە ئەو ئاستە؟ بە شێوازێکی یانی زۆر بەرچاو لە هەستی عالەمە تەبعەن چارەسەرکردنی نەخۆشی شێرپەنجە سەرەڕای ئەوەی کە زۆرترین کولفەی تێ ئەچێت لەسەر هەر حکومەتێک بێوێت چارەسەری نەخۆشی شێرپەنجەکە هەر دامەزراوەیەک بەڵام شێوازێکی بەرچاوی بە خۆیەوە بینیوە و هەروەها زۆربەی نەخۆشەکان تەبعەن تۆ ئەبێ بە پێی قۆناغی نەخۆشەکە قەرار بەی من هەندێ هەر نەخۆشێک دێت بۆ لام نەخۆشێکی تازەیە سەردانی خەستەخانەکانمان ئەکا دوای ئەوەی کەوا بە شێوازێکی تێر و تەسەل سەیری فایلەکەی ئەکەم سەیری ئەو فحوساتانەی کە ئەکەم ئینجا دائەنیشم قسە لەگەڵ نەخۆشەکە ئەکەم بەڵام زۆرترین کات ئەگەر هاتوو بۆ نمونە بتوانین ئاستی زانستی چۆن ئەڵێ هاوڵاتیان بەرز بکەینەوە لە ڕێگەی بۆ نمونە ڕاگەیاندنەکانەوە لە ڕێگەی بەرنامەی پزیشکیەوە ئەو کاتە ئەتوانن نەخۆشەکان لە کاتێکی زوویە سەردانمان بکەن کە ئاستی بۆ نمونە ئەنجامی چارەسەرکردنەکان زۆر زۆر بەرز ئەبێت بۆ نمونە لە نەخۆشەکان لە نەخۆشی مەمکە لە سەروو 95ەوەیە ئەگەر لە قۆناغی یەکەما بێت بەڵام ئەگەر لە قۆناغی چوارەما بێت لە خوار بیستەوەیە یانی ئەمە زۆر زۆری ئەمە ئەگەر هۆشیاری هەبێت بێگومان بەڵێ ئێستا بۆ نمونە لە وڵاتانی دەرەوە بە بۆنەی ئەوەی کەوا هۆشیاری تەندروستیان زۆر بەرزە زۆربەی ڕێژەکان لە ساسی بۆ چلیان لە قۆناغی پێش یەکیش دیاری ئەکرێن لە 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 نەخۆشی سنگ لە ئافرەتانا کەوا نیسبەی سەرکەوتنی چارەسەرەکە ئەتوانم بڵێم نزیکە بێتەوە لە سا، نەخۆشەکە ژیانێکی تایبەتی خۆی لە دوای چارەسەرکردنەکەوە لەوەچێ 20 25 ساڵ من ئێستا حالیە نەخۆشم هەیە 15 16 ساڵە یانی کە پێشتر چارەسەری وەرگرتووە لە بەغا لە وڵاتانی تر ئێستا حالیەن یانی بەس لە ژێر متابەعەیە و هیچ موشکیلەیەکی نیە. بەڵێ بەڵێ زۆر سوپاس بۆ دکتۆر جەلیل ساڵح پسپۆڕی چارەسەری شێرپەنجە بە تیشک سوپاس بۆ تۆ کە ڕێنمایی و کۆمەڵێک زانیاری گرنگ لەسەر شێرپەنجە و چارەسەرکردن بە تیشک پێداین.